بوو ماڵم کاو ماڵم وێران بوو. ئەخ چ بکەم، چ عەیبی نەبوو، بردمە خەستانە هێنامەوە. کو بە تەنیا مامەوە. وەرە چنە تۆفیق، تۆفیق بەلایەک، شەعبان بەلایەک. وەرە بابە، وەرە شەعبان، وا دەگریەوە. چ بووە؟ چ دیسان؟ ئەوە چی ئەوەندە دەگری؟ مارۆدان هەر دێمەوە تو دەگری. لۆ نەگریم، دەبینی تەمەشا کە داکتان مردن کو نەگریێ. دە باشە قەینا قەینا کاچ خۆم هەموو عالەمەک دەبینی کورە دنیا لۆ کەس نما. لۆ کەس نامینێ. نازانم. بە خۆی وەختی وا دەکەی خلاص دەبی. ڕاست دەکەی. بەس پێ دەکەم. ئێ کورە پێکە بە کەی خۆ چ کورە بە چ دەکەی؟ پێ دەکەی پێ دەکەی. بە کەیف خۆ بە پێ دەکەم تەواو بڕا. ڕاست دەکەی گڵۆپی حەشەش پێ کە. گڵۆپ نییە، بەس هەر پێ دەکەم. چ پێ دەکەی؟ چ؟ پێ دەکەم، ئینەڵا بڕایەوە. کورە بابە پێکە، پێکە، گڵۆپی پێکە، لۆ خۆت بە کەیف خۆت جغارەی پێکە، مشکلە نییە وە، زیادەیە. گڵۆپ نییە، بەس هەر پێ دەکەم. چ پێ دەکەی؟ چ؟ پێ دەکەم تەواو بڕایەوە پێ دەکەم. یۆ دە پێکە، ئەو جغارەی پێکە دێ. یا زیادەیە. جغارە نییە، کوڕم، جغارە نییە، بەس پێ دەکەم. چ؟ چ پێ دەکەی؟ پێ دەکەم، پێ دەکەم. ئێ بە کەیف خۆمە پێ دەکەم. نە گڵۆپە، نە ئەوە دەبی چ پێ بکە؟ چ پێ وەڵڵا دەکەی؟ پێ دەکەم کاک، پێ دەکەم کوڕم. خۆ بە تەمانێ تەلەڤیزیۆنیش پێ بکەی. ئەرە شەرم و حەیا عالم چمان پێ دەکەی؟ وەڵڵا تەلەڤیزیۆنیش پێ دەکەم، سیدیش پێ دەکەم. دەمزای مەلەخی کردی. ئەرە وەڵڵا دەروەژە و برایەوە تەواو برام و پێ دەکەم. دەمزای مەلەخی لەوەیدا، لە مسەلسەلەکانی موهەنەت و ئەوانەدا. ئەرە وەڵڵا پێ دەکەم، ئەرە زۆر زۆر خۆشەوە بە دڵمەوە تەواو برایەوە. ئەرە بابا عەیبە عالم چمان پێ دەکەی؟ عالم چیشی بە منە؟ لۆ خۆم پێ دەکەم، تەلەڤیزیۆن پێ دەکەم. ئەو جەرەب لۆ ناستە دەرێ معەدەل لە ماڵێ. ئەرە ناسم. بۆکەنی بی، بۆکەنی. ناسم. دوایەوە لە توناوە شێتەوە تەمەشا عەلقەی دەکەی، چییەوە؟ وەڵڵا پێ دەکەم. ئێ کورە بابا داکمان جارێ کفنەکەی سپی نەکردی، یا تۆ سپی دەکەی؟ سپی دەبی، زەرد دەبی، مۆر دەبی، کەسی دە مشکلە خۆتە مشکلە داکتە. من پێ دەکەم تەواو بڕایەوە، سیدی بی، سەحم یا چی بی پێ دەکەم، رادیۆ بی پێ دەکەم بڕایەوە. ئەی ڕۆژێش دایان گووە سەوتت زۆر دابێ و جیرانە دەمە تازە داچیان مردیە، کابرا تازە ژنی مردیە. ونیە. تەمەشا فلیمی دەکرد. ونیە، سەوتم نەداوە، تۆزە سەوتم دا، بەس بەخۆم گوێم لێ بوو. حەلقە بوو. ئەوە بوو، حەلقە دوو یوسف. باشە تو قەینا کە چەند سوڵ دێ تراش. لێ گەرە بڕۆکە بمینێتەوە، ئەخ مێوانە دێ، مامان دێ، خاڵمان دێ، پلکت دێ. بابە گیان، ئەوە مرد دەگەڕێتەوە؟ نا. دێتەوە؟ نا. پێ نەکەم دێتەوە؟ قەینا کە احترامە. احترام گردم، سێ ڕۆژ سەر تەعزەش نەمایە، سێ ڕۆژ، یەک ڕۆژ مایە. یەک ڕۆژ، ئەمە سێ ڕۆژم دانانێ دامتان. بەس نییە؟ سێ ڕۆژ بەس. بەس ئەوە دە ڕۆژە مردێ. نیو ساعتە لە دوو موسی دەگەڕا. ئێ. تو مەزانە چۆڕدەین خۆی پێتراشێ. ئەی نەم، موسڵ نەما، موسڵ نەما. جارە سمێری خۆشی بۆیا کردیە. ئەرە وەڵڵا بۆیا کەم پرچشم بۆیا کردەوە دەمێوە ئینەڵڵا پێش دەکەم شتێ دیکەش تەواو لە دڵم مایەوە تەواو. زانم سبحامت کردیە. ئا، ئەو حیڵامە و نازانم چێ پێ دەکەم، هەموو شتێک دەکەم. ئەمە بەس ئەمە زراوم لەوە چۆنە لە ژنیش دێنمەوە. حەیوان هەموو سمام. کوڕە وەڵڵا دێنمەوە. چێ؟ بالله دێنمەوە. ژنیش دێنمەوە. ئەرە وەڵڵا دێنمەوە. کورە نەخێر، کورە وەڵڵا نەخێر. دێنمەوە. ئەوەڵڵا بەس دێنم تەواو. ئێستا بابە تەلەڤیزیۆنەکە گوتمان قەیناکە. ئێ. بەس بەحسی ژنی هەر نەکەی مەمنوعە نهائیاً. لە بەزیرانە حەیامان دەچی. با بابە. لێرە باکەی نەوزە باسی ژنی. نەخێر، نەخێر، نەخێر. خانی خۆمە و ژن دێنم تەواو. یەک دەبی سێ دێنم، سێ دەبی چار دێنم. دێنم. علاقەتان بەم چێ. من بۆم بەخێو کرد. بۆ حالا لە پێش مراوەستن. تۆفیق، شەعبە، ئەوە باباتان دەن. باب خۆتان هەستن ژنم بوو. کورە بابا، ڕاوەستە نابێت. مەکە هەرە، ئەتوو مەکە هەرە. عالەم چمان پێ دەرێ. نا، جیرانەکە نا، سێ ڕۆژە تازیانەی مشکل دروست دەکات. تۆفیق، مەبنە شەیتانی من. نا، بابا، نا، مشکل یعنی دەکات. شەعبان بەس حەیام چوو. پێ دەکەن، ئێ، خێر ناکات، تو بەتەفاوەت، پێ دەکەم. بەتەفاوەت. تەفاوەت خۆم نییە. مەکە هەرە وەشی چاوێ. پێ دەکەم، برا. ئەڵێ مەلێ خمە خەوت. کوڕم، پێ دەکەم. خۆیان دەوێت. نا، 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 لە پێ خۆیان دەکەم. دەوێت، لە خۆیان. خۆیان یعنی هەر پێ دەکەی. ئەرێ، وەڵام پێ دەکەم. مەکە هەرە لە ڕای ئەو خودایەی. بەس عالەم مەلێ خمە خەوت، مشکلە نییە. تۆفیق، ها. ڕزات لێکەم، ڕزاتیان لێکەم، ڕزا ئەو خواتیان لێکەم. یعنی پێ دەکەم، پێ دەکەم. لە بابا، ئەمن بەرز بەتەمەن ئەتیانی ئێ، پێش بکەی. بەس ئێ. ئەو برایم نایەت. ئێ، یعنی ئێ، ئێ، قناعی کەم. شەعبان نایەتی. مەکە هەراش بە عالەم لێ ماغر نەبتەوە. چیرەکە تەمشامان دەکەن. پێ دەکەی؟ ئێ، بەخوای ناهێڵم پێکەی. ئێستا تەلەفزیۆنەکەی پلاکم لاچی هەمووی دەپسێنم. پێ دەکەم. بەسە کاکە، ئێستا بابەت بکە. بڕۆ، هەموو شتێک پێ دەکەم. چ دەکەی بکە؟ من دەپسێنی ناپسێ هەر پێ دەکەم. احترامی خۆت دەگری بگرە. احترام خۆت نای بە قورئان دەتکەمە فیلم. لا، لا، مەکە فیلم. دەکەمە فیلم. بکە فیلمی سیدی. پێ دەکەی یان نا؟ ئەوستا بابەت بەسە بکە. عەیبە بۆت. دەتوێ حەیامان بەی لە کۆلانێ؟ حەیای چی کوڕم؟ حەیای چی؟ تەلەڤیزیۆنێ پێ دەکەم. چی وای دەپسێ ناپسێنێ؟ دەپسێ ناپسێ فڵقی. من هەر پێ دەکەم. لا، لا، بە فکرکردنەوە. با بە فکرکردنەوە. آه. سێ ڕۆژە داخمان مردیە؟ ئێ، دە ڕۆژە. سێ ڕۆژە چی دە ڕۆژە؟ نا، دوو سێ ڕۆژە. مانگە چی بێ؟ ئاخر دۆمە جوان نییە. عەیبە، عەیب. با عەیب نییە. با عەیبی چییە؟ بابە جان داکە دەگەڕێتەوە. نا. زیندە دەبێ. نا، وەنیە؟ بە قوڵان زۆر بکەی. ئەوە. ئەوە ئوسوڵەکە ئەوها نییە بە قورعان. ئوسوڵە زیاتریشە خەڵەس برایە. دەی بابە گیان ناگەڕێتەوە دێنم. ئێستا بۆ حەلەکی بینەوە ئەم لە ناوەندت چیان لێ بکەم نازانم. لە ناوەند چ لێ بکەم؟ دە وەرە ناو لە پێ دەکەم. کو پێ دەکەم؟ پێ دەکەم کورە. زۆر ئەوە لەگەر مەلێ ما. ئەحترام خۆت بگرە. ئێ بە خوای ناهێلم پێکەی. بە قورعان پێ دەکەم. دیڤیدیەکەت عەدم کردی هەندی فلیمی فەریدی ئەتڕەش و ئەسمەهان و ئەوانە پێ لێ بکەی. ئەمە تێکم دا؟ هە تەمەشاش دەکەی تەمەشا فلیمەکی مۆدیل نوێ. پێ دەکەم یان پێ دەکەم. ئەوش قورسە بابە ئاخر نابێ. بڕێک ئەحترام لەناومان ببینێ وەیە. کوڕە وا دەبی؟ قەیناکە ئەو وا دەبی لەگەر باو؟ ئەتو قەیناکە بزانی چیە بەڕاستی قسەکەی وەی تەواوە. ئێ. وەختی نییە وەخت. فەرموو فێرم کە. وەختی نییە وەخت. تۆفیق فێرم کە. فێرت دەکەم. تۆفیق بزانم چی فێرم دەکەی. ناکە ئێستا مشکلەکە حەل بکە. حەل کە فەرموو. 3-4 مانگ دیکە ساوەی پێکە تەلەڤیزیۆن. وەڵا هەی هەی هەی. نۆ نۆ. 3-4 مانگ دیکە من داشم تەلەڤیزیۆن پێ دەکەم، ژن نێنم، ئەوە نێنم، بەس لەبەر خاتر جەنابتان. تۆفیق بەلایەک، شەعبان بەلایەک، بەس. کورە بابە لەگەڵی بێفایدەیە کاک. بێفایدە و بێفایدە و زیاتریش. قەیناکە. وەرە ئەم نەتیجە. ئەمە نایەڵم. دەبێ ئەم نەتیجە. پێ دەکەم یعنی پێ دەکەم. بابا، پێ دەکەم. بابا. پێ دەکەم. بابا. پێ دەکەم یعنی. بشم کوشی ئەمن، ئەمن هەر نایەڵم. کورە پێ دەکەم زیاتریش. ئەمن احترام دەکەم. احترامی چی؟ کورە بابتم زیاتریش. پێ دەکەم. باشە، بابا. تۆفیق یعنی لەناو کراس و خەریکە بێ بێمە دەرێ. محالە باشە. تۆفیق دەبێ بێمە دەرێ. بڕی، بڕی. بڕی. پێ دەکەم یان پێ دەکەم. بە ئیسلاحاتیە. بڕی. لۆ ناچێ تەمبەڵخانە. تەمبەڵخانە چی؟ بڕی. پیرەژنە شەرم دەرێ پێ. عیب، عیب. ئەرێ کورەنگۆ عیب ناکەن، شەرم ناکەن. ئەوە چییە و گارەگارەتان لە چیەنگۆ؟ جیرانتان ئیزعاج کردیە. بەس نییە، ئەوە چییە؟ بە تەفاوت جیرانەکە بڕ. تەفاوت هیچ لە گۆڕە بەخوای. ئیسلام بەخوای هیچ لە گۆڕێ. هیچ نییە، حەیا منتان برد، هیچ نییە. ئێ کاکە لۆ دەکەن ئەنگۆ؟ بارکەین بڕۆین. وەرە بام تەمەشا کە. تۆفیق بەلایەک، شەعبان بەلایەک، بابیان خواردیە. عەیبە بۆیان، عەیبە کوڕم، عەیبە. بزان تەمەشا جیرانەکان دەکەی، فەرموو تەمەشا کە. ئەرێ کورەنگۆ عەیب ناکەن، شەرم ناکەن، ئەوە چ گارەگارتانە؟ ئەشهەدە بالله، ئەشهەدە بالله ڕاستەکە. ئەشهەدە بالله. کاکە پێ دەکەم. پێ دەکەم، یان پێ دەکەم. ئێ کورە کاکە دەبا پێ بکات، دە لێی گەڕێ. یعنی ئەگەر پێ کرد چ دەبی؟ وەڵڵاهی پێ ناکەم. وەڵڵاهی پێ دەکەم، ڕاست جیرانەکەشمان ڕاست دەکەم، پێ دەکەم. ئیلا پێ دەکەم. ئێ دوای ئەگەر پێ کرد چی؟ یعنی با پێ بکات چ دەبی؟ بڕۆ خوارە، با توش نەکوژێنمەوە، بڕۆ. چی نەکوژێنیە کورە؟ ئەویش نەکوژێنمەوە. لێ، تو یعنی ئەوە شەقاوە بووتە؟ یعنی بووتە ئەوە لە عالم بلێ؟ بزانە کۆمەت کردە سینەمای جیرانانی. وەڵڵا شەدەم لەم گۆمتان کرد. ئێستا دەچی لە کۆران هەمووی بڵاو دەکەم. نارێ ئەوە چییە ئەنگۆ نایەنم پێ بکە؟ چییە؟ تەلەڤیزیۆن. تەلەڤیزیۆن، سیدی، سەحن. یعنی تو خوا ئەو گارەگارەش تەلەڤیزیۆنێ کورە، بڕۆ وا پێگە کاکە، بڕۆ پێگە، بڕۆ. قەیناکە نا کاکی جیران، ئاخەمە داکمان 3-4 ڕۆژە مردیە بەستە زمانی. دەبێ ئەوە بەڕێی تو؟ ئێ کورە کاکە، تو پێمێ ئێستا نازانی کونا، خۆ تەعاملیان نەی. نا وەڵڵا ئێستا حەملم نییە. ئەتومانە پیاوە چێندە باش بووی، ئەوە لە سنیەک خواردن نەینە لە ڕۆژی تاسێ. کورە چ ئەنیە تا وەختی ئەوەیە، مو ئەو مدێرە مایە سینی تا ئەو خواردن بێتە ئێرە؟ هەر ئەو ڕۆژی ڕۆیشتن، چونە مێوانی نەوەک سنیەک خواردنی بینم. ئەی نا، خۆی تا ئێستا جیرانە وایە. درام، پێ دەکەم یان پێ دەکەم، ئەوە لەگەر منە. کورە وز بە کورە، ئاها، وز کرد دەبن، وز کرد بن. بە قورعان بێمە خواردان کەمە سینەمای ئەو کۆرانەی. کورە بابا، بڕۆ لە ژوورە وەرە. کورە سینەما، بزان حەیا منتان برد، ناموس منتان برد، شەرەف منتان شکا. لەو دو، یعنی لەو گەڕەکە نییە، شەعبان بەسە لەگەر تو. شەعبان، ئێ وەڵڵا بەسە هەر پێنا. وەرە ژوورە، بابا، وەرە ژوورە، وەرە ژوورە. نەم گوت بە تەفاوم، نەم گوت بە تەفاوم. خواوەش جیرانە، لە تازیەش دەیگۆ دیکە ڕەحمەتی لۆ دیار نییە. لەسەر قەبرانیش دەیگۆڵە. ئینشاڵڵا خواش فای دەنێری. ئێ هەتی مەوە مردیە، خواش فای چی بنێری؟ دەبڕۆ پێکە، دەی بڕۆ، هیچ کەی زعیشمان مەکە. چیەوە؟ یا الله، یا الله، یا الله، یا الله. ئەو بۆ مانگێک، یەک مانگ، یەک مانگ حاجی محەممەد بێژنە، یەک مانگ. چێ غەمەن بخۆ؟ غەمێ من چێ بخوا؟ تۆفیق یان شەعبان؟ ها؟ بابە ژن مەینە، بابە ژن مەینە. ئەمن دەزانم چۆن لێرەم دێشی. ئاخ، ئەولاد، با بچمە لای نیو برادەرەمێ، نیو. بچمە لایەوە بەکەم چارەیەکم دەکا، ژنێکم لۆ دەبینتەوە بکەم بەخات ئەو خوایەکەم بێژنی چەند ناخۆشە. بەلەدە لەلایەک، ئەوە بەلایەک، شت فرۆشتن بەلایەک، تەماتە فرۆشتن بەلایەک، چونکە منی شیمەیە. حاجی قیچۆ لە ماڵ بی زۆر باشە. حاجی. چی بێ دەرکەی بدات؟ یا الله، خوا ئەخیری کەی بۆ خاتری گەورەی خۆت. بسم الله الرحمن الرحیم. یا الله. ئەوە هات، ئەوە هات، ئەوە هات. حاجی. بە حاجە ناکات. نابرام ناکات. حاجی دەوەرە. کێوە؟ ئەمنە مامەن. حاجی محۆ. أهلاً. کوی يا باشی صحت حاجی محۆ کوی باشی؟ حاجی صحتك باشی حياتي مني باش ساوكم والله هات ملاي تويشم هاي عندك یاخۆ بەخێر بێت لەو شەوانە لە زوو بێم سەردانت بکەم. دەبلون ئەرێ والله والله هیچ بکەمەوە قسمەت نەبوو قسمەت. فەرموو فەرموو. خوش بيا سلامة يا الله ساوان. یا يا الله راشي حاجي يا والسلامة يا ئەتوو کوی حاجی؟ والله زۆر باشم سانیەتکرد هەیە هاتە مەلایەت و جەنابە بەکەم ئێ ئەوەی لە خوای غافلە کافرە فەرموو. ممنونم ممنون ڕحمی ڕۆح ئێ لەگەر نەخۆشەکەت کوی والله باشم باشم. باشە الحمدلله وەزعت کوە بەخوای دکتۆری باش پەیا بوو ئێستا زۆر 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 باش. چاکە ها لا خۆ بەخێرێ. چا دکتۆر چووی والله چوومە لای لەبەرزەکەت چوومە لای دکتۆر ئەوەی ناوی چییە؟ دکتۆر یاسین ئاغازانی. ها ها زۆر باشە والله دکتۆرەشی زۆر زۆر باشە. دکتۆر زەمانی زۆر باشە دکتۆر زەمان والله ئەوە چکە برادەرمان و دایان ناسین. وای فەرق ناکە خێر بێت سەر هۆر و چاوم. باشی باشی حاجی وەسعت کووە؟ والله چ وەزعی هەیە چ نییە؟ والله حاجی منداڵەکانی من منیان سوتانیە جۆمەدی جۆمەدی هەر وا دەبیتە. دەزانێ مەقسەدم سیلۆ هاتمەلات سەر هۆر و چاوم. خۆش بیاخۆ حاجی ئەو مانگەکە خێزانم مردیە خۆ خوا لێ خۆش بیتن، خوا لێ خۆش خۆش بیاخۆ لەگە مردوو حازریت ئەو زەمن دەمەوێ ژنێکی بێنم وتم با بچم لا برادەرێکی خۆم عەزیزی خۆم بەرکەمەوە ڕێکی لۆ من دادنێ ئەولادم ڕازی نییە بەس حەزم لە ژنە خۆ دەزان هەشتم خۆ دەزان دنیا و هەوهان نەماوە نیە ژن بینی؟ ئەرێ والله حاجی محۆ بەرێ ئەتوو یەک مانگە خێزانت ئەمری خوای کردیە. وەیە ئەمن سێ ساڵە خێزانی من ئەمری خوای کردیە دڵم نایە لە بەخاتری ئەو سێ چار منداڵی ژنی بین. حاج جان من هەیتم لە خوا بەزار خانی خۆمە و پارەم هەیە و دەمێ ژنێکی بێنم تەواو خۆ عەیب نییە عەیبە حاجی خۆ من دەزانم عەیب نییە بەس گوناحە ئەمن ئێستا ئەولادەکانی من هەر یەک و سیارەچیان هەیە دەستم ماز دەکەن دەرێن بابا ژنەکی لە خۆت بینە ئەمن لەبەرەوەی ناینم نەوەک زڕدا گەدریان لێ بکە. حاج جان خۆ عمر ماوا زۆر گەورە نییە 70 ساڵ نییە 55 ژنێکی دێنم تەواو حەزم لە ژنە دەمێ ژنێکی بێنم مانگەکە خۆ ناگەڕێتەوە ژنە ناگەڕێتە لۆ من وەیە حاجی خۆ تو زۆر خۆشەویستی لەکنە من. خۆش بیاخۆ بەڕاستی بەڕاستی ئەمە برادری منداڵی یەکین. مەمنونتم والله. ئەمن نازانم چ بڵێم. خۆ دەزانن لەو تەمەنە حەزم لە ژنە حەز دەکەم ئێستا والله بە قورئان لێت بپرسمە توش حەز دەکەی ژن بێنێ بەخوا ڕاستی شتێکە وا نییە ژنێنە هەر خۆشە بەو تەمەنە عمری خۆمان هەر خۆشە پیاو ژن بێنێ توش حەز لە ژنە بەخۆی. بەخودا حاجی ئەمیش حەزم لێیە. وەیە؟ چ بکەم؟ شەرم دەکەی. چ بکەم؟ شەرمێ دەکەم. شەرم مەکە. لەبەر منداڵەکان پێیان دەڵێم کوڕم بابم ئەنگۆ لە خۆتان ژن بێ. دەڵێ بابە نامانێ. باشە شتەشکە. بەلێ. ئەدی ئەتوو لۆ شتەشکە ناکەی. بەلێ. لۆ تۆفیق و لۆ شەعبانیش لە چی بینە؟ یەک ژنیان لۆ بینە. حاجی جارێ بە خۆمان بێنی ئەمر بەوەندە نەمایە هەر لۆ ئێمە جوانە ژن هێنا لۆ ئێمە جوانە لۆ پیاوێکەوە کامە لۆ تو کاملەوە جوانە. بە خودای حاجی زانی چی حەزم لێیە ئەمیش قەیرێ کچێکی بژنم. دڵە لەگەڵم یەکە. نەفسە نەفس مەلەزەیە. ئێچک. مەلەزەیە. ئێچک. خوا کەریمە خوا کەریمە ئینشاء الله. یعنی 80 ساڵی عمرم 90 ساڵی حەزم لە ژنە. هەر نەفسە ئەو نەفسە نەفسەکە نامری. حاجی قسەی خۆمان یا ڕەشت کردەوە. لەبەر چی نەشەم کردەوە؟ لەبەر ئەوە ژن بێنم. شابان بەڕاستی ماڵیش بەبێداک زۆر ناخۆشە ها؟ کورە دیکو ماڵمان کاول بووە. ئەرێ بەخوا ئێستا من نییە دوو شەو دوو ڕۆژە نانەک لێ بخۆمەوە. قەدرمان نەزانیە تا مرد بزانە کوما چۆل بووە. وەڵڵاهی بریا بابا 24 ساعت دەست و پێم واز دەکردم. چ بکەی تازە دڵمان دەکوشرێ بزانە کەسێ دڵمان داتەوە؟ ناوەڵا ئیلا داک. ئیلا داک. ئەوەش باوکمانە 24 ساعت مەرەقی تەلەڤیزیۆن و سەحن و لەبیری کرد. سەتەلایت و ئا. لەبیری کرد. ئەمن زراوم لەوە چووە ژنەکی دیکە بێتە ئێرە ئەمە چ دەکەین؟ کو دەژین ئەمە؟ حەفیەوەکو خزمەتی مای پێ دەکرا ئەو خواردنەی عەرزەکە دەتانیان کە ڕوونەکی بکەی؟ ناوەڵا ماندی دەبم دەستی میران دەبی پەنجەکانم ماندی دەبی. کوجەکی مەی دەشوشت و خزمەتمانی چەند ساڵە ئەمەی بەخێو کردیەوە. کوڕێ ئێستا بابەکی دیکە با محتەرەم با دەگو کوڕم با لە بۆتان ژنی بینم ماڵەکەی بەرک ئاوەدان کەمەوە. مانگەکە مامە یعنی مانگەکە تەحەمول ناکە باشە دیەم لە دوو ئەتو 35 ساڵە من 30 ساڵە وەکو تەحەمولمان کردەوە. کوڕێ کاکە احتیاطی چ بکەی بە خۆت زانێ ئەمە لە جێش دەژین پارە پەیا نابێتن. بەڕەزاڵەت عاڵم ژنی دێنی بەڕەزاڵەت شتەکەت پێ پەیا دەبی. شەو هات بۆ حاڵی من عەلەم سووتا لە دەردی من ئەی خودا لەوە گربارانە. کورە بەبێ داک ئەمە کو دەحەوینەوە لە ڕای ئەو خودایەی. کورە تۆفیق داکمان دەزانی چی بوو بلازکتۆرەک بوو بلازکتۆرەک ماڵەکەی ڕۆناک کردبەوە ئێستا مالی مە بوویتە تاریکستانی. ئەمن ئێستا حەز دەکەم یەتیمم دەزانی کورە داک بمری زۆر ناخۆشە یاڕەبی خوایە بەقوربانم ئەوەی ئەمە دیتمان کەس نەبینیتن. دیسان شەو هات بۆ حاڵی من. سێ سەرخۆشەوە. شەو هات بۆ حاڵی من. ئەکید عەرەسی بدۆ دەرچووە. دڵم خۆشە. الحمدلله. الحمدلله شکور. تۆفیق. ها چ بوو؟ شەعبان دڵم زۆر خۆشە. ئێخ پێمان بڵێ ئەو خەبەرە خۆشە چییە؟ دانیشن نانیشە بە پێتان بڵێ. کەسێ خۆی. تۆفیق. ها. هەبینە بیژنی لۆمە دیتی. ئەکید برا دەزانیەوە؟ تەئکید خۆ من لە تو گەورەترم. بابەت بەڕاست پێ بڵێم حەتا دەمرم مەمنونت دەبم. وەڵڵا تەوەقعم نەکرد ئەمە. دەمزانی پیاوەتە چی ئەوانە کە کوڕی خۆی دەکا کەسیش نەچووە لەوی ماڵەکەی ئاوەدان کاتەوە جێداکمان بکەین. طبعا دڵم زۆر خۆشە. زۆر مەمنونتەوە. ئەوە دڵت خۆش بی ئەوە ئەوە دڵم خۆشە شەعبان قاتێک مەمنونم. تۆفیق ئەو کراسەش دەگۆ سێ کراس لۆ دەکرد. ئەی مەمنونتم قوربان. تۆفیق ئەوەت مایە ڕانچۆغەت هەیە ڕانچۆغەش لۆ دەکەم. مایتت نێت مایە بۆ دەکەم تەواو مایە ڕانچۆغە لەبەرکرد. یعنی زۆر زۆر مەمنونتم. یعنی ئەو خەبەرە خۆش یعنی ئەکید ژنم لۆ دەینی زۆر زۆر مەمنونتم. لۆ چێ؟ لۆ من. لۆ تو؟ لۆ من ژن ناینی؟ کورە هەستن لێ هەستن خۆتان هەڵدەن. بڕۆ. تو بەتەمای کورە لۆ خۆم ژن دێنم. لۆ خۆت ژنی دێنی؟ ئارە وەڵڵا لۆ خۆم ژن دێنم تەواو. کورە ئەوە بەڕاستی تیا من؟ کورە ئەنگۆ پای دۆست. پای دۆست چییە معنای؟ پای دۆست بای بای. کورە بابا ئاخرەمەوە مازانێت تو لە بۆ تۆفیقی دەینی. باجار خۆم ژن بێنم. ئێ کورە تو ژن لۆ چیە خۆ منداڵی مراهقیە تو چی؟ یعنی ئەو هەرا هۆسێت لە بۆ خۆت. ئەرێ وەڵڵا لۆ خۆم و تەواو برای خۆم من 55 ساڵ خۆ زۆر گەورە نیمە. تۆفیق بە قورئان دەمزانی دەرگەکمان لێت داتن. کورە ئەمن زانیم پرچی بۆ یا کردیە سمێری بۆ یا کردیە و جرچی خۆی مەزبوط کردیە بزانە دا خۆ چێژی لە بۆ دیتەوە. ئێ باشە تو ئاخر حسابی مە ناکەی عالەم لە کۆڵایەت چ پێدەێ؟ حساب نابێ ئەوە دوو کوڕی جاحیلی هەیە بەبێ ژنن بابیشیان تازە ژنی مردیە ژنی دێنی. بابا جان ژن. بە عەقڵە. ئێ بە عەقڵە قەینا لۆ خۆتان هیچ کەم پەیاکەن لۆ خۆتان بێنن ئەمیشە دەستم بۆ. چیان بەو گرانیە ژن دێتن؟ ئێ گرانی چییە؟ بۆ بێ مەعاشیەی؟ ئێ کوڕم هیچ بۆ بێ. ئێ با هیچ کەمش هەندێکی با مەسەلی تەواو برایەوە. چیان دەست دانێ؟ بڕۆ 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 دەرێ بڕۆ دەرێ. با بەشی خۆمان ناکا جەژنێش بینین. ئێ ژن مەینن بەس بابتان باشم بێنێ ئەزۆ تەمەشا بکە. چەقەوانە لێدە لێدە دیسان شەو هات بۆ حاڵی من سووتا لە دەردی من. هەرێ وەڵا سوتان لە دەردی تۆمە. لۆ دۆستە کوڕم چی نوقسانە؟ ئەم بە خۆم قبوڵ ناکەم ژنێ بینی. های دەزانیەوە؟ بۆ دەتەوێت سەرۆت و ماڵێ هەیتیشمان ئەویش بگری سەرۆتەکە لۆی شاپەچی لە مەژدەی لەوە دەرێ. والله لۆ خۆتا پیاو دەبێت پیاوم پیاو نا نە سەروەت هەیە نە سامان هەیە خۆ حەفیزتان بیت پایدۆستان دەکەم هەردووکتان پایدۆست. بەخێر بێ سەر چاوم کاک حاجی قیچۆ یاخۆ بەخێر. سپاس دەکەم کاک عەبدوڵڵا وەزعت کووە ئەحواڵت کووە؟ الحمدلله باش تەندروستی؟ سپاس ئەنگۆ کوونە؟ ڕێزی بەخێر یاخۆ بێ، باش گەورەت بی. کردم. بەڕاستی کاک عەبدوڵڵا ئەمن لە بۆ خزمەتێکی هاتبووم. بەخێر بێ سەر ئەو چاوم. ئەوجا حەقیقەت ئەتوو حاجی محەوی دەناسی؟ بەڵێ. حاجی محەوی تقریبا ئەوە مان کە خێزانی عەمری خوای کردیە. خوا عافی بکە یا ڕەبی. ئەویش تەکلیفی لە من کرد با بڵێم ژنەکی لۆ ببینمەوە. ئەمیش وام بە ڕاست زانی حەزم کرد بێمە کە جەنابم چکەم بۆ ماڵێکی باشن ئینسانی باشن. خوشکە کرد لە ماری قەیرە کچە. بەخێر بێ سەر هەردوو چاوم. ئەگەر جەنابت ڕازی بی بیدەنێ حاجی محەوی ئەوە ئەمن لە خزمەت دایمە. بەس حەزیشم لێیە جەنابت بچی پرسەکی بە خوشکەکەت بکەی زۆر زۆر باشە. والله ما دام تو هاتی هەر لە ماری خۆتان هاتە ئێرە پێرا سەر ئەو چاوم. چاوت خۆش. ئەستەغفر الله برا گۆل. چش دەرێ ئەمن لە خزمەت دایمە. دنیا ژەها بووە کەس دەبی بەڕێ خۆیدا بڕۆ کوڕ دەبی بەڕێ ڕەحمەت لە مردی. خوا کار ڕاست بینی. دەبی تامی زاری وەربگرین. والله ناو سنەتە سنەتە دەبی بچی پرسی پێ بکەی ئەو دەبم بڕێەوە. دەفەرموو. مەمنونت دەبم. یا الله. خەریکی ئەم ناماڵم. شەک بێتەوە. چی؟ حاجی قیچۆی جیرانمان هاتبوو. لە بۆ داخوازی لە بۆ حاجی محەوی. ئێ باشە ئەی تۆ چی دوت؟ وەڵام هاتیمە پرسە چی بتو بکەم ئەتوو دەرێ چی؟ باشە بەڵام مەرجم هەیە. مەرجەکەت چییە؟ ئەبێ خانووی ماڵی بەجیام بۆ بگرێت و ئاڵتونیش بەدڵی خۆم ئەیکڕم ئینجا ڕازیەبم. ئێ باشە دەچم پرسیان پێ دەکەمەوە پێیان دەڵێم باش. یا اللە بەناوی تو خودایە خێرە ئیشاڵڵا. هەر خێرە بێ و خەدەوێت و بەخێرە ئیشاڵڵا. ئیشاڵڵا دەومان بەزان بەخێر دەبتەوە ئیشاڵڵا. یاخوا بەخێر بێیەوە. ئەمر کە کاک عەبدوڵڵا. کاکە وا تامی زاری مۆر بێت خوشکم. ئەه خوا خێرت بنووسی. بەلێ گۆتی مالی بەتەنێم دەوێ بەجیا. مالی بەتەنێ ئە. لەبۆ دابنێ. بەلێ. بەلێ چونکە ئەو دوو کوڕی جاحێلی هەیە. وایە. حەز ناکە لەگەری دابنیشی و بیبەنە بازاڕیش چی دەوێت. ئەوە چ دەکڕم چ ناکڕم زۆر تەبیعیە وایە وایە. دنیا ئەوا بووە. بەس ئەو دوو چاوەی ئەمنیش دەچم تەبلیغی حاجی محۆی دەکەمەوە و خوا خێری توش بنووسی. زۆر زۆر مەمنونم. مەمنون خوا لە خزمەتی نەکا. ئەوجا من لە خزمەت بەڕەکەسم. خوا خێرت بنووسی. یا اللە یا اللە خواحافظ. حاجی محۆ مەرحەبا. باشی سحەتت کووە؟ خێر. دەزانی چییە؟ یەک خەبەری خۆشم پێیە لە بۆت. ئەمما خەبەر. دێڵە بلێ چییە؟ کاکە دەزانی چییە؟ ئەمن کچەکی زۆر باشم لۆ دیتەوە. قەیرە کچ. دەزانی چێیە؟ کاک عەبدوڵای وەخت خۆی زیدانمان هەبوو قەدیم. ئەوە خوشی ویە. خوشی ویە قەیرە کچە لە مارێ مایە. ئا. وەڵاهی خوا هەڵناگری خوا هەڵناگری زۆری قەدر گرتم. کە گۆتم لە بۆ حاجی محۆیە گۆتی سەر ئەو دوو چاوەی. ئا. گۆتم باشە بڕۆ پرسێکی بە کچێ وەڵا پرسی پێ کرد بەس کچە شەرت و شروتی هەیە. یەک لەو شروتانە دەلێ دەبی مارم جوایز بی. تخوا بەڕاستی؟ ئەرێ وەڵا مارم جوایز بی. ئێ دەیکەم بۆ. ئا. هەندێک زێر و مێر و خشت و ئەو شتانەی لۆ دەکەی. وەڵا هەندێک ڕەحمەتیش مایە و هەندێک شلۆی دەکرم. دەزانی چیە بەجێی من دەکەی ئی ڕەحمەتی بەکار ناینی. لۆ؟ دەزانی چیە گوناحە. داوە دەی ئەتوو دەیبەیە بازاڕێ ئەو بەستەزمانە نیە ئەو بەستەزمانە ئەو شتانەی لۆ دەکڕی و کاکە ئیشاڵە ناوی خوای لێ دینین و ئەوجە کەیفی تۆ لەو دوو سێ ڕۆژی دەچینە داخوازی. وەڵا حاجی حەتا مردنیان لەبیر ناکەم. لە خزمەت دایم. زۆر زۆر مەمنونتم. لە خزمەت دایم. نا استغفر الله استغفر. قوربانت بەس زانی چیە حاجی. حاجی محۆ. بەلێ. بەس یەک شت ڕجام لە جەنابت هەیە بەس توخوا پاش ژنایی خۆت لە بۆ تۆفیق و لە بۆ شەعبانی ژنی ئیشەڵا خوا پاشەوە ئیشەڵا با جارێ خۆم بێ دریا مەکە خۆم کورە دەزانم گوناحە بەخۆم. کورە دوایی بە ئاگری جەهەنەمێ دەخۆی بە قورعان. دەزانم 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 ئاگا حاجی لێ بی. دەزانم زۆر من ئەوجە چ بکەین ئیستا؟ چ دەکەی ئەمن ناڵێم ئەتوو ئەمن و خەبەری دەمەوە ناوی چیە کاک عەبدوڵای خانی مانی نەویست. بابا پێت دەڵێم خانی دەوێتن لۆ خۆی بەتەنێ. یان لۆی بکرم یان هەر با بچ کرێ چی بی؟ نا نا دەبی خانێکی لۆ بکڕی. ئەتوو خانێکت هەبوو خانێکت هەبوو. هەبوو هەبوو. ئەی دا کرێچەکەی چۆڵکە و با بڕوا. وەڵا کرێچ تیایە سەعب ئەوەی یەتیم من چی لێ بکەمەوە؟ ئەوجا ئەتوو زانی چیە بە کەیفی خۆت بکە کاک. باشە. باشە برام. لە خانی خۆم چیتی؟ ئەخ دەلێ ئەمن لەگە کوڕەکانی ناژیم چکە کوڕی گەورەیە. ئێ جارە با لەگەر من بی. ئەمن نازانم ئەو هایی ماماوەی دیکەی ئینشاڵڵا ئەو چۆل بی حاجی ئینشاڵڵا ئەگەر ئەتوو دیکەی لۆ دەکڕم. ئەمن نازانم ئەگەر ئەتوو ڕازی هەتا خەبەریان بدەمێ و بلێم بە چاوان دەچینە داخ. ڕازیمە ڕازی مەمنونتم حەتا مردنە حاجی. پیرۆز دوعای بۆ دەکەم. پیرۆز بی بەس مەمنونتم. بەس ماری خۆی دەی بە جوایز. بەسەر چاو. خلاص. بەسەر چاو. دە باشە. خوا خێر. باشە خوا حافظ. دە با بچینە ماڵمان. دەزانی چیە؟ تخوا. لە ماری نان حازرە نان حازرە. ئەمن لە زگو بێمە مزگەفتێ. بەس نەمتانی بێمە مزگەفتێ ڕاستەن هاتم لە ماری کاک عەبدوڵای نوێژم. ئێ با هاتای لەگەر من نوێژ بکردایە. ئێ نانم تاخیر بووم لەوێ برای بابم. زۆر دە باشە خوا. زۆر سپاس دەکەم. پیرۆزە خێری خۆی تێدا گیان ئینشاڵڵا. سەلامەت بی. پیرۆزە. زۆر نەخشەی لە مەمنون. کوڕەکانت بیتن. ئینشاڵڵا لەبیر ناکەم. خوا حافظ. چ دەوێ بەو نانم چاوانە، ئەتوو چ دەوێ لە خزمەت دایمە. مەمنونتم. پارە و پولیش نووسراوە وەستایم. قوربان. خودا حافظ. دێڵە خوا حافظ بەچام. وەڵای ئەو شێ باشە. بچم ماڵەوە خۆم بڕەک ڕێک پێکم بچم ماڵەوە. ئەبڵە کوێ؟ باشی. زەحمەت نەبی ئەوە دەچمە دەرێ بڕە پیاسێ دەکەم. کراسەکەم نییە یەک چلۆ ئەوەی قڕێژی پێوەیە ئەگەر لەو شوێی وتیشکەی دوایە زەحمەت نەبی. بۆ خزمەتکاری جەنابتم بێ زەحمەتە لەبەر چاوم بای تر لۆ زیاتر تووڕ نەبم خۆم سەرم یەشێ. کەنا ئەگەر تۆ چی داخمان نی ئەتو ئێستا لە جیاتی بۆ دەرتانە بەبێ خزمەتکاریشتان بم بە خدرت نەبێ بۆ زی خۆتان ناشۆن. کەنا کەنا دەزانی چییە؟ یعنی بەس چی با بمە شوێ دێمە چێ چی نەخێر من بەس عایدی جوشۆردی باوکتم. تێگەیشتی؟ دێتو لۆ چ هاتیێرە نابی خزمەتی مەش بکەی؟ بەڕاستی؟ ئەدی کۆ؟ جار جاری منەوەڵا کارەکەری کەوتەوە بڕایەوە لا لەبەر چاوم. ئەبڵا ئەبڵا دەزانی چیە؟ معقول نییە ئەتو نەخواردێکی باش دەدەیەمە خزمەتمان دەکەی ئاخر زانی چیە مراعاتمان ئەزانی چیە تۆ زەرەزی خۆت بگرە باوکی بێتە خۆم ئەزانم چی پیاڵێن هەسە لا لەبەر چاوم دەی. بێوەژن خوا ناناسێ خوا ناناسێ. خذ من مشى. شارەوە جەژنەکانت موبارەک بێ. وەرە تو لە چی؟ ئەوە لێرە بە چی بۆ؟ یا هەڵا ئەو ماڵە بوویتە قەشمەرخانە. لۆ قەشمەرخانە بوویتە مەهزەلە. مەهزەلەی چی؟ مەهزەلەت المەهازل. لۆ چی بووە؟ ئەو ژنە تینایە نە خزمەتمان دەکا نە کراسمان دەشووە هەموو یەکەم قرێژی کردیە. ئێ لۆ نەشتووە لۆ بە چی؟ ناشووە تازە قسەشی بەم گوت یارمی کرد. کارە کوێ بزانە کوێ چی دەوێ؟ جوریشی دا. جوری چی دا؟ گوتی مەیمون. بە توون یان بە مەیمون؟ وەڵا ئەوجا نازانم. لێ بە کوێ وت مەیمون؟ گوتی مەیمونەکان ئەوجا یان ئەمن یان ئەتوو بەڕاست پێ بڵێم. من مەیمونم؟ یان ئەو ژنەی دەردەکەی یان دەبێ عیلاج دەچێ بۆ مەم. وەرە بزانم تێبگەمە کارە کوێ بزانم کار چی دەکا؟ دوای چی عیلاج؟ بە چار ڕۆژی هەر 80 کیلۆ وەزنی زیادی کردی. یەواش یەواش یەواش. پارە پوڵت هەموو داوی. ئارە وا دام بێ ئەی چی بکەم؟ کو چ بکەی؟ ئەی چی بکەم؟ ئەگەر ماولان تو نینە. با. ئێ پێم لە تەمامی دەکەم. ئێ دەبایە با بچم زانم چییە چی مەسەلە مەسەلەکە چییە دەوەرە پێش بکەوە. با یە دەخە با پێم یە چییە؟ گوتی مەیمون ها. بە منی وت مەیمون؟ هەردووکمان. دەوەرە بزانم چی لێ دەکەم. وەرە. تۆ وەرە. ها چی بووە؟ بە برا بابی من نی. با بابی تومە. درۆی دەکەم ئەمن. نا وەڵا نەمدیتە بەس ئەگەر مشاکرتان هەیە تەبعەن درۆی دەکەی. مشاکر کوونیە کاکە؟ ئەدە کوون؟ ها دە بە سەری تو گوتی مەیمون. بە من وت ها. دەوەرە با پێش. دەبڕۆ دە تو بڕۆ تو بڕۆ. ئێ دەوەرە. تو بڕۆ. دەوەرە بزانم. وەرە وەرە پێم بێ وەرە. لەمە قشمەرچاری وەینە ها ماڵەکەی لەمە تێکدایە ها ئەی شەیتان شەیتان. یەواش حەیە ئەوە چییە چییە مەیمون چی مەیمونی چی؟ تو مەیمونە حەیات من تو خۆش لەوە پێ ناکەم. توی گیرم خواردە لەگەڵ ئەمانە بەکێ وتە مەیمون؟ هذا مدام نەیزانێ با تۆفیق تۆفیق کەی بە تۆ وت مەیمون؟ بابا تازە پێ ڕۆشتم کە کراسەکە لە دەموچاوم دەگوتت یعنی مەیمون ئەتوو مەیمون یعنی. مەزەیان مەزەی. یعنی تو بەسەر بە قسەی من باوەڕ ناکەی بە قسەی کوڕەکەت باوەڕ دەکەی؟ بە قسەی تو باوەڕ دەکەم. لا لەبەر چاوم خوا لا لەبەر چاوم. وەڵا بە قسەی تو بڕوا دەکەم. تۆفیق ماڵەکەم تێک مەدە. تۆفیق ماڵەکەم تێک مەدە. تەڵاقی دە لە کۆڵیکەوە کاکە ئەوە نیامەت هێدانا کراسەک ناشوێ لا لە ناخورێ. ئەوە چی؟ ها؟ تۆ چی؟ چه بەحث تو کردی ئێستا؟ ئەم بەحث تو کردی ئێستا؟ لوغت بۆ نەکەی. تۆفیق تۆفیق. باوەڕ پێشمەرگەکە. شەکە باوەڕ بە من ناکەی. دەرا تۆ. بەرمەوە؟ وەڵا بەرمەوە. بزانە؟ بزانە. ئەها، بزانە با پێ بڵێ. ئەوە لە پێشەوە پاڵت داو لێ دەدا. ئەی نا. ئەگەر ئەمڕۆ شەعبان لێ نەبین، معنای لوقمە لە خۆت دەکات. وەڵڵاهی وەبیللە وەتلە ماڵەکەت تێکدا. کاکە با پێ بڵێ. تۆفیق. بە سەراحەتە پێ بێم بابا. بەڵێ. ئەوەی تەلاق داوە بە خەستوونایە. تۆفیق ماڵەکەت تێکدای بە ڕاستی. دەزانم بۆ. لەبەر ئەمن لە منی دایە. ئەن ئەم بچم هەموو قەلبی بشکێنم. بەڕاستی. لۆ تو ئەن ئیستا ئیستا، ها؟ کورە تۆ ئەگەر لە پێشم شانتی کرد و پاڵت پێوە بەرمیەوە کاچ خۆ. کوڕم لۆی لێ نادەم حورمەیە حورمە. کەس لە حورمەی دایە. کێ؟ کەس لە ژنی دایە. عەیب نییە من لە ژن بدەم. کاکە وەرە عەیب عیلاجم نییە. بکە، کاچ خۆم. 24 سەعات لەسەر ماڵە خەڵامیات دەکەی. با پێت بڵێم. ئەو ژنە تازە چوومە دەرێم کراسم وتی کە قەشمەری پێ دەکا. گوتی مەیمون. مەیمون؟ هەردووکمان مەیمونین. وەرە نەیوت مەیمون. خوا مەیمونین ئەمە. وتم مەزە. وتم چییە؟ وتم مەزە. نا بابا مەیمونە کاچ خۆم. نەیوت مەیمون. کاکە عیلاجێکمان لۆ بکە. ئەمن ئیستا عەمەلی ئەو ماڵە ئەشهەدەن بیللە ماڵەکەتان تێکدایە. چێ تێکدایە؟ ئەو ژنە یەک چێ تێکدایە؟ جەنابت تێکدایە. تو بگرە لە خۆتان پێ گۆرن بووە. وەڵڵاهی ئەمن تا کوش بە قورئان ئەخەمە. کورە لۆی با تو شەرم بە خۆ نەهێنا لەسەر بانی. نازانم مشکلە هەیە وە هەیە. تۆفیق و ئەتوو دەزانی. شەعبان بەسا لەگەر تو حتا کەی. أعطيني مجالا حتى أحكي. تفضل لك. تفضل يا حبيبي. هاي وتسي بداية. أنا گۆریەکەی منی لە جێ هەگرتیا؟ گۆریە چییە؟ گۆریا کانتۆڕم سەرەوە بن کرد گۆریەم نەدیتەوە. ئەو جا نۆبەتی تووە. نۆبەتی تووە شەعبان ئەفەندی. یعنی سەر پێ بڵێم گۆریەکەت کە؟ لە دوای عەلە لەقەل پێ بڵێ سبەینان سەعات 10 هەستیەوە چی ئێستا فێر بۆ سەعات 1 لە خەوێنێ؟ حرمەیە، زەعیفەیە. سەعات 11 دەستی، 12 عیلاقەت نییە. تێدەگەی یان نا؟ ئەو هەرایە چ بوو تازە لەو دێوی؟ هیچ نەبوو، نا، نا، بەسی بوو. باسی مەیمونتان دەکرد، نازانم چ مەیمونت کردیە؟ کورە مەیمون چی؟ کورە مەیمون چی؟ ئەوە لە خۆی تۆفیق قسە، کورە مەیمونی چی؟ بە من وتیە ئەلە سات ئەو فیتنەی دەکەن. تۆفیق فیتنەیە. وەڵا فۆتیق لە دوو فتنەی دەگەڕێ. تۆفیق فیتنەیە. ئەوە وتم، ئەوە چۆ وتیان؟ بابا، وتم بابا، پێت وتە مەیمون. ئەوە نەیوت مەیمون، دەلەم مەزە. ئەگە مەزە. ئەخا توش سوی لەلا چیش نەچواتینە، ئەمە خۆمان پێ بەخێو ناکرێ، ئەومان کو پێ بەخێو دەکرێ. خوا، خوا، خوا ڕزقیەدا. سەری دابی، ڕزقەکەشە دا. بەسە. ناکە، ناکە. ناکە، ئەم لەو خوفەیە وەرایەدن وما. ئەو شتە بێتە پێشم دەموچاوی. دەبرە، دەفمە، برە. پێ بێمەوە دەکەم. دەدەی. ترانسفۆرمەکە لۆ شەڕ. دەفمە، دەی. ئەرێ ئەو لۆ ژن لە پیاوی دەترسێن؟ یعنی ئەو لۆ پیاو لە ژنی دەترسێن؟ ئەی ناکە، مشکلە نییە، با بترسێ. بەس مشکلە نەقەومێ. لەو ماڵە ماڵتان تێکدایە، ئەشهەدەن بیللە. ئەو جا برێ چ؟ ئەتوو وەرە. چار ڕۆژە لە دوو گۆرەی دەگەڕم گۆڕەی نییە، یعنی گۆرەی نابینمەوە. هەر هەندە ژن شتەکی هەگرن بە حیاتی نادیترێتەوە. دەی بە دە سەلامان لە دووی بگەڕم. أنا اسمي اسمي نخوة. لا، لا، ما كان، لا، لا، ما كان. لا، لا، ما كان، بابا. بينا، بابا، بينا، بينا. يا الله. أنا داشة، داشة، داشة. سازان جان داشە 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 داشە. فۆتیق. ڕاوەستە کورە. ڕاوەست کوڕ لۆ دەبی احترام. هۆ دایک لۆ تا تێدەکە تەواو بڕایەوە احترامتە نەمایە تێکە لۆ. دیۆ لە بۆ خواردنێ نییە؟ ئەدێ لۆ خواردنێ ناداتێ. سەبر کە. گۆشت تێکە با پێکە گۆشت تێکە. تێدەکە لۆ کوڕە لۆ تێدەکە. وڵاتانە ناخوات. پەلە مەکەن. تێکە لۆ تان تەواو بڕایەوە. ناگەکە خواردنی باشمان نەخواردێ. ئەوە هەردووکیان. یەڵا. ئەوە هەردووکمان. دستەی ئەمە. بەکەی خۆتە دەخۆ دەی. دێڵا تو بخۆ من تەمەشا دەکەم. شەر بێ من نانی ناخۆم. شەر بێ ماڵەش بەجێ بێڵێم. وەرە کێوە؟ وەرەوە تۆ. ئەتوو خۆ تو ئەتوو کۆشتان با باوە تێ بیتێ. ئەوە سەمیرە. ئەوە زەعیفی ناکەی. وەرە گۆشتەکە لە خۆت و پارچە گۆشت دایتەوە. بەسە بۆ. بەسەوە ناخۆم. وەرە لەخۆی وەرە. لێی گەڕێ با بڕوا. تۆفیق. ئەمنیش ناخۆم. ناخۆی؟ بازا منیش دەڕۆم. کێوە؟ وەرە فۆتیق تۆفیق مەڕۆ وەرە. داینێ. وەرە ناخواردنەکە داینە. قوڕم داینێ کورە. داینە. وەرە داشە. ئەمنیش ناخۆم. ناخۆی ناخەم فەرموو بڕۆ دەی. بێزەحمەت. یەک مریشکی ساغم کوڕی دەرێ. کل ئەوە کلکە چییە بارە چییە دات؟ کلک چییە باسێ بڕۆ دەرێ بگرە. کونە جۆرە بە منداری. ئادەوە. پیاوەکە بیخۆنە. فەرموو. وەرە کورە ڕەبی عافیەتان نەبێرێ وەڵا. ئەو ماڵەیە ئەو ژیانەیە. خۆ تو باوەڕ نەخۆن. وەرە. وەرە کورە وەرە بەخۆت تەناسب بکرە وەرە. ناخۆم ئەمنیش ناخۆم. وەرە. شیوەک بوو بە یعنی شیو بەو نەوعی کەرێ با بکوڕایەتیەوە. سبەینەش بەکێ عینەن. چاک چاک دەبم تێک بەسی هەرم بکە. چێستا قاپەکان ژە مەسەلی فرەتا دەبێ مە بشوێ. لە پێشدا دانیشتی گۆشتی دادەنێ لۆت بە عەدالەت تەوزیع ها دانم تەواو برا باو نانەکە بخۆم گۆڕۆ فەلافل نەخۆم چ دەخۆم گۆڕۆ دیدی؟ وەرە مەسەلە بینە وەرە وەرە. نانەکە لە ماڵەکەتا تێکدا. ناشە خوشتانە تو ماڵەکە تێکدا. لۆ تێکدایە ماڵی لۆ تێکدایە بابا. من بۆ ماڵ تێکداوە. بابا لۆ بە عەدالەتی خواردنی تەوزیع ناکە گوناحەوە. داد نەنا لۆیان گۆشت. با گۆشت ئێتە تەواو. ئێتە ئەی دانەنا پێشاو من دانەنا. ئێستا لیان لە خۆیان بڕۆی نانێکی خۆمان بخۆین. ئەمە ناخۆی تازە. دەفەرموو خوا حەبستان بدەن. ئەوە کوڕ خۆسەر دەکرێ محاڵەی. بڕۆ دەی هەموو قوربانی تو دەکەم. وەڵایە نییە ئەو بە قوربانی مەبیتن. بێڵە دەی. ماڵەکە تێکدا سەرکەش. ئێوە چی لەسەر ئەو گارەگارە؟ چێ دا تو چیش تێ کورە؟ مەوزوع چ عائلە کاکە تو؟ وەڵا لەو وەرە وەرە پرسە وەرە. وەرە وەرە. وەرە وەرە لۆ خاردێ وەرە. لێگەر لێ لێگەر. زەدوە لە هەموو ڕۆژەوە وەختانە لێمان پیا دەبێت چیەوە؟ لێگەشتیانە. چێ کاکە چ دەوێ؟ کاکە مێشکمان چوو ئیسراعەتمان نمایە ڕۆژێک دەرێ وەڵا پێ ناکا ئەوە ئەوڕۆ لەسەر چییە؟ کاکە ئەوڕۆ شیرینی وڕان هێنایە پڕی گۆشتە گۆشتەکەیان هەموو بردێ هیچیان نەدایتەمە. کورە ڕەبی دەمر لە برسان یعنی لەسەر گۆشتی ئەو گارەگارە. ئەرە وەڵا وایە. نانێشتە ئەو ژنە نانێکی بخوا نانێشە فەقیرە 2 کیلۆ 3 کیلۆ کەمی کردە. نابینی فەقیرە چەند زای بووە؟ بخوا نانێکی بخوا. ئێستا دەڕۆن دەرەوەیان نا. دەڕۆن دەرەوەیان نا. دەڕۆن دەرەوەیان نا. چی ئەم سەدەوێ؟ گوم بۆ دەرەوە بەسە. باریکا چی بێ خانەکە بەلای داکمانە. نازانم. چی ئەم سەدەوێ؟ کورە داکە سامێکی تایە خۆ ئەوەندە تیانە یەک سامی تایە. بڕۆ بڕۆ ژنانی بڕۆ. بڕۆ بڕۆ لە فەرش ماڵەشە بڕۆ. مەکسیەکە چ لێ کرد؟ مەکسی چی بڕۆ دەرێ بڕۆ. سبەینێ شەوات چوو بێ فڕنی. ئەو دەچێ. لە بۆ داکەم نەدەچووی نانی بخۆی ئێستا بزانە. سبەینان بەبێ زامەی دەچێ فڕنی نانی دەکرێت لەگەر شامینۆچی. ئەرێ وەڵا. دێوە، ئەدی دەکرم. هەموویان بە قوربانی تو ئەکەم وەڵا. باشە دە تۆ بڕۆ ژوورە خۆت دەگرێ. وەڵاهی با پێ بڵێم نییە ئەوە دەی بە قوربانی مەبیتن. نا پێ بڵێ. نا وەڵا بە پێوە مەدە کسێ. پێوە مەدە. وەڵا کوداکمان برد ڕەزی و سەفیر بووین. قەدریمان نەزانی. ئەرێ بەخوا. زان ئێستا ئەوانەش کۆمان ڕەزیل کردێ. نانەکە بەو دەردەسەریەی. تەماشا بکە کورە. دەبا قسەکتان پێ برێم ئاخیر جارە. تێدەگەی وەختە ئاخر دەبن ئاخر بن بە شەرەفم بێمە خوارێ ورتان دەکەم. وەرە بابا نۆبەتی تۆ محاسبەمان بکەی. بەس ئەوە چییەوە؟ نازانم یانە سی بە هەموو ڕۆژێ وەختانە پیا دەبێ. ئەو وەختان ناسنە خارج خارج. کەس وڵاتی خۆی بەجێهێشتیە؟ دڵێ بڕۆ کاکە بڕۆ ئەسپەرێ، بڕۆ. زیاری زاز دەکەی. بڕۆ سەماعەکی لە جێت بێخەوە حەقت لەمە نەبی کاکە چیەوە؟ عەلا کولین ئەوە پێتان نەرێمەوە. ئەو جارێ جێنە دەکتان بی شەرمی دێمە خوارە خۆم زانستانێ دەکەم. نا بابا هیچمان لێ مەکە، لێ مەکە، لێ دە، لێ دە، لێ دە. کاکە بە هیچمانێک بڕۆ بچن لە فەچ بخۆن باشتە بڕۆ. دیسان لە فەی باینزانی؟ ئا، بڕۆ. زۆرە لە فەی باینزانی بخۆ بەو گەرمایەش. دەڵاریش نانە چیەوە هیچ کاری نییە بەس ژووری عالەمێ دەبێتەوە. با پێت بێم، ها. هیچ شتێکی قبوڵ ناکەم. ناوی چیە؟ قیچکە؟ قیچکۆ. قیچۆ؟ ئا. پێ دەرێم، ئەتوو مالی مەت کاول کرد، جێ ئەو دوو کوڕە نازدارت کە ئەوە کرد پێمان. نیکبەت ئەرێ وەڵا. ئەوە هیچ کاری نییە لە بن دواری مزگەفتێ دادەنیشی بزانی کێ بێوە مێردە بێوە ژنە نییە ڕاست لێیان دەمز دەکاتن. ئەگەر نییە دەڵار زۆرە لەو نەوعە، ها. وای ئەو نەوعە بەشارە زۆرە مالی عالەمە کاول کرد. هەتا بەس برن پیاوەکی باشە. ئێستا بابمان بە دوومان نەکرد، وەنیە؟ گەڕا، تاقەتیەوەی وەرە با بچێ کردمان قیچکەیە، ناوی چیە؟ وەرە، وەرە. ئای قیچکۆ. کێوە؟ کێوە؟ سەرچاوە فەرموو. ئانا سەرچاوە سەرچاوە تۆفیق. باشە سەرچاوە بەخێر کاک شەعبان. فەرموو بەخێر بێن. کورە بەخێر بێن سێ عالی سەمان. چ بووە؟ وەڵڵای کاک خۆ ئەتوو بەڕاستی وەزعی تێک دا. باری من کاول کرد. یعنی معقولە ئەمە بەو نورانە دەرکرێن لە بابێ؟ با حاجی محۆ. ئەو کۆ بێ ئەوەی کردیان. والله مامۆژێر سوتیان لەگەڵ والله ما بسمع حسابی من وەتان لێ کردم وەتان لێ کردم من نەرم فەرمووم بڕۆن ژووری. بەڕاستی وەزعی تێک دا تو بەڕاستی پێ بێ. مامان کاول کرد. تۆفیق بە گۆڕێ داکتان شعبان ئەمن لەنگۆ بمرم ئیزعاجی کردم برادەری منداڵی مەهات وێرە هەلەزک بۆچی منداران بگرێتن. چی لێ بکەم؟ ئەمە مشکلەی داکمان جارێ خەڵاس نەبووە. کاکە پێم ڕاستە ژنە سەر ئینا ئاخرناویە حسابمان کراسمان وتی ناکە شیومان ناگاتێ سبەنان چای لە سەوەی ڕێشتیە گوناهەوە. والله مع الاسف هەزار ڕەحمە لە گۆری داکتان داکەچی باشتان نەبوو تۆفیق ئەمن لە تو بمرم پێم گوتیا گوتم ئەوەل جاری ژنی لۆ تۆفیقی بینە ئەو لە شعازە بە خۆشگەشی بینە نادەی گۆ ئەمن نەفسمەیە ئەمن عمرم 55 جارێ مایتم نازانم چی. زانی چیە باوکی چۆ بە سەراحەتی پێ بلێ. بەڵێ. ئەو بابەی من نسحەت کە بلێ بەخوا دوای ئەو دوو کوڕە نییە خۆیان دەخوش خۆیان دایانە بسیارە چی. تۆفیق ئەمن بە قوربانی گۆ دەبم. چاوەکە کوڕی چاکە بابیشتان پیاوی چاکە بەس هەمووی خەتای ئەو ژنەیە ئەو ژنەوەی کردیە بەس حاجی ببینم حاجی ببینم. بلا ئەو دۆ بەس زمان بلا دیتیانم لە سەعات دوو نیوڕان لە ساتێک پیاسە دەکرد بۆ گەرمای. نا بابە ناوەرەکرامنەوە ماڵی خۆتانە من لە خزمەت دایمە. پاشا تو لە حسابەکەت لۆمە نەکرداخە پرسەکتان بەمەش بکرد با نازانی چایەکی لێنێ قیڕمان دەرخوارد دەدا قیڕ. دیسان دووبارەی کردەوە ئەو کابرایە والله یعنی ئەمن ناڵێم هاتەکردم دەستی بەگریانێک. کاکە نەیزانیە ئەوەش نەیزانیە عەلا کولی مەمنونت دەبین ئەگەر بچەکم بابمان تێبگەنیم لێ بابە ئەگەر لەو دوو کوڕێ هەبی ئەو ژنە با مشکلیان لەو دوو ژنەکە فەقیر نەوە. والله مع الاسف پێم گوتم کورە گوتم بە ئاگری جەهەنەمێ دەستۆی ئەگەر ژن لە باو دوو ئەولادەی خۆ نەینی وەم پێ گوتیا. من نازانم ئەو ژنە کولۆ دیتۆ ئەوانە دەلالی ژنانە نازانم چنە. کورە ئەوە کاکە مەسەلەکەی بەس بپار عەلا کولی ئەگەر چایەک ئاوەکمان بدەنێ. بە چاوان دەفەرم بچیم بچێ ژوورە فەرموو. تخوا غەمی لۆ بەلا خۆی. چاوت خۆش بی سوپاس ناکەم. حاجی باش بوو وەڵاوە مەدامیشت لێرە دانیشتیە. بەڵێ. حاجی بەڕاستی زۆر لێت عاجزم. ئێلۆ یعنی تخوا عیب نییە بە چرقەی نوڕایە سەعات دووی نوڕای ئەو منداڵەتان دەر ئەو دوو زاحێرەتان دەربەدەر کردیە. ئێمە دەرمان کردوون؟ ئەرێ وەڵا ئێوە دەرتان کردوونە. بەڵێ بەڵێ هاتوونە مارێکردە من. حاجیان تو ڕاوەستە خەڵاس ویستە؟ نا مایتم بابە مایتم جارێ مایتم بە بەستە زمانە گلەیی دەکەن دەڵێن بابمان هەر ئیهانەمان دەکات داکمان هێنیمان دەکات نەکراسمان لەوەتی دەکاتن نە قۆپچەک دەڕێ لێرە بتەوە ناکەن یعنی هەموو شتەکتان لە من تێکدایەوە بەم محاسەی منیان کردیە کورە بابە عەیبە هێوار نانیان نادەنێ نانی لە خۆتان تێ دەکەن زیاتر معنای هەیە تخوا. ئەخلۆ پێ دەڵێم خەلاس بووی؟ نا مایتم جارێ. ئەخ مایتە چت مایە با من جوابت دەم زان لۆ لەسەر چییە و مەشاکل لۆ چتە دێ. کو لەسەر چییە؟ ئەوە ئەو منداڵە بەسە زمانە پێ دەڵێن زرکمان لە ئۆتی ناکەن قۆپچەمان پسا ئەوە ناکەن نان خواردن بەتاڵی نانیان ناگرین شیر و گۆشتەکەی لە پێشە خۆتان دادەنێن ئەوانیش بەستە زمانە ئەو گلیانەیە معنای هینە. ئەو جەبەوانە بڕوا دەکەی؟ ئەرێ وەڵا بڕوا دەکەم. یعنی ئێمە یعنی زوبارەی درۆزین. حاجی جاحی لەو زمانەی درۆی ناکەم. بابی من تۆ تێبگەرە من حاجی ئەو ژنە قسوریان لۆ نەکردیە ناخواردنە پێ دەکەرێن جلکە هەر دەشوان یعنی قۆپچە پسایە هەر دەدرودوان قەمیسە هەر وتریە دەبوان ئەو لاولای نایە ئەوانەی لەسەر یەک کردیانە دوو لەسەر ناخواردن من نانی تێکردووە گۆشتی تێک گۆشتێکی چاک یەکێ وتیا ئەوە چێ لە گۆشتەکە لۆ خۆت دەبێ ئەوە چێوە دەکە هەموو مشکەکان باشە ئەو حورمەی مێنای تێرە ناخواردن نەیدەوێ داکشان نییە نەهاتەوە ماڵە پێویست دەکەم ئەم ڕۆژە گارەگار مەشاکە دەواز بم با دەفرم و خەلاس برا با لە کوڕم نەوە باشترە. با ئەو ئافرەتە حەنانەتی دایکشام دادێ داک. والله من تەقسیریم نەکردووە. فەرموو بەڵێ. نا والله جلە بم شۆردن خواردنە بم حازر کردون بەس 24 ساعتی خواردنانە دەنگیان دێ. نازانم بە کامەتان بڕوا بکەم. بابی من. نە بەو دوای بڕوا بکەم نە بە دوانی وەچی بۆ بڕوا بکەم. مهم چیان دەوت لای تۆ بۆم باسکەوە بە سەر چاو ئەتوش هاتنەوە سەر سەرم سەر چاو. حاجی محۆ فەرموو. ئەمن پێ بڵێم زانی چییە سەراحەت قسە لەگەڵ بکەم. عیلاجی ئەو شتەی زانی چییە؟ چییە؟ ئەم پێ بڵێم ژن لۆ تۆفیقی بینی لە پاش عیلۆی بینی. والله من حاضرم لۆیان دێنم بە یەک شت. بە یەک شت. با لۆوانە پیاوی لۆخوارد خانیەکم هەیە لۆیان دەفرۆشم ئینشاڵڵا لۆ هەردوو چیان ژن دێنم. ئەی ڕەحمە لە داک و بابت ئەم ئەوەم دەوێتن. والله ئەگەر مشکلەکە ئەوان دەیە بەسەر ئەو چاوە بەسەر سەرم. حاجی دەزانی چییە؟ فەرموو. با. حەز دەکا ئەولاد لە خۆی پیاوتر بی. بالفعل. ئەولاد لە خۆت پیاوترن باش بزانە حاجی. تۆ خۆت پیاوی. مەمنونم. ئەوجا من وا دەڕۆم ئینشاءڵڵا دەیانبینمەوە کە دێنەوە کنیشت دڵیان بدەوە بڵێ ئیشەکی ئەوها دەکەم و ژنتان لەبین بە مشکلەکە حەل بی. باشە باش خوا گەورە. تێگەیشتم؟ ئەی وەڵا چتر دەنگتان دەنەچی. ئەولا ئەولا. ئەمن ڕۆیشتم خدا حافظ. بەخێر بێ سەر چاوم بەخێر بێ. دانیشتبووی حاجی. مەمنونم نا وەڵا بەس ئەوە دەڵێم جەنابت دێ. بەخێر بێ سەر چاوم حاجی گیان بەخێر بێ. بەخێر بێ سەر چاوم. بەخێر بێ سەر چاوم حاجی گیان. سەر چاوم هاتی. ئەدی بێ زەحمەت وەرە وەرە. بەڵێ وەرە هاتم هاتم. جەنابت خانووی چی عەرزە ئەفرۆشم و خانوو ئەفرۆشم ئەیدەم بە ژن بۆ کوڕەکانم. چی؟ ئەوە نییە خۆ ئەوە نییە کچ. ئەی چییە؟ ئەوە نییە لەبەر ئەو خاتە حاجی مابوون. کو دەیفرۆشن نافرۆشن. جۆ بگرە نەڵێ حاڵیان حساب بم خانوو بە ناوی منەوەیە. بالفعل وایە. یەک کەوچکە چا بۆ مناڵەکانم بفرۆشی تر ئەکانکەم بە نا فلیم. نا نا وە نییە تۆ عاجزمە بەس عاجزمە بە ئەتۆ عاجز وەڵا خەریکە شێت بم ئەتۆ عاجزمە بە خانی کو دەفرۆشم ئەرد کو دەفرۆشم هەر وە لەبەر حاجی سەرفم کرد. ئەی بۆ خۆت هەڵەکێشی لای حاجی؟ یاخۆ هاتێنی نێوانە عەیبە دەبی خۆم هەڵکێشم حتا بە خۆی بڕوا بکە کو دەفرۆشم. کەیفی خۆیان زەرا منی بۆش بە ئیش کەن. هەموو بە قوربان تۆکەم عەردەکە هەموو عەردەکەش بە ناو دەکەم بەس عاجز مەبە تو ئەی ها تەماشاکە دەبێ بکەنە دەبێ بکەنە دەستت لابە. دەبێ بکەنە. چیەوە؟ وەرە بڕۆ نیشەش بکەم وەرە. کاکە چیەوە بۆی؟ دەرێ ئیشێکی لە خۆتان بکەم بڕۆ عەمەلە بلۆ چێنەوە چ بفرۆشم شتە چ وامزانی دەرێ لە دەرێ نانی بخۆی. بابا دەرێ چیەوە بڕۆ لە مەتعەما سمرا نانی بخۆ. بەس نووسنە عەیبی منە ئیش کردن ناخوات. وەختی داخمان مابوو دەتانی ئێستا دەتانی. چۆ بابا لە فندقی پاڵدا تۆ خانە چ گەورە بکە ئیدا چ مەسە چی هاوار بکە؟ جەنابم هاوار دەکە جەنابتان هاوار مەکە لەسەر ئەو حرمەیە. ئیدا باشە قەیناکە تۆ وەستانتان بوو لە مەمەتینە. ئەی دە بەس بەس مێشکمان تۆ. چێ مێشکی چۆ لۆ تو مێشکی دەچی؟ ها؟ دەرێ دەرێ. لە بردەوە. ئەی بە بەش بێنێ ساڵحە. بابا بابا لە بابا بابا بابای سی بابەتان کوشت. هەستە هەستە بزانە چم لێ دەکا. دەرێ دەرێ قەسەم بە خوای دەرێ. دەرێ قەسەم پێ دەرێ دەرێ. لەبیرتان بزانە چمان لێ دەکا. لەبیرتان چ خۆمان سبەینە سەعات 4 لە خەوێ هەردەستا. ئەستورکی بە کونجی لەمان دەکەن دڵی نەدەهات بە خەبەرمان بی. نەشی کە بەدەمتانەوە. ئەنگۆزەمان دەکەن ها؟ نان و ماست دەکەن ئەمانەوێ. زەحمە نەبی دەرێ. زەحمە نەبی دەرێ دەی. بڕۆ ماڵەکە تێ چۆ بەیەک جار. والله ئەو لەو حالەی باشتر دێ. یەڵا دەرێ لەو خۆتان بڕۆن دەرێ خوا حەفتامی دەی. بینە دەی 250 کەم دۆ دەی. دەرێ دەرێ عەینان دێوە. دەرێ بەس ناخواردن تا عین بەس نووستا عین دەرێ ناخوارد تا عین دادە دەرەوە دەی. یەڵا یەڵا یەڵا. ئەو لەوە چی تووڕە دەبی پرچتەمەوە هایی؟ بڕۆ دەرێ بڕۆ هەموو خەتایم بۆیە بڕۆ. باشە. پێ بێ ماڵەکە تێک چوو. ئەو سەرداکە هات وەزعەکەی لەمە تێکدا ها. کاکە خۆ هەموو سەرداکە گەوانیە. بە قورئانە من سەرداکی دەناسم ئێستا نییە ئۆتە. ئەوەش جیرانی من نییە کابرا ژنی هینا منداڵی ورد بوو. ئەو زەرداکە خۆی بە قوربانی منداڵەکان دەکا ئی خۆشی نییە. کورە ئەوە بەخت و نیوچەوانی مایە.